لدیم نکانی پیونگ چانگ لاهنگی کرانوی یاریکانی المپیک زستانه به بشتان نکنیم بلام حول دین با گرافیک چندین زنیاری ورد و دروش بخین رو بابزانین یاریکانی المپیک زستانه چی دبید و چند ولات باشداریان کردو سرطا سلاید یکم دبینی وقت دیار هاو کارانم آماده یان کردو باشوازی که زور نایب المپیک زستانه لپیونگ چانگ برای دا چد که لدو شاری جیاواز هر لپیونگ چانگ و گنگیون یاریکان برای دا چد تایبتن با کوریای باشور نوتو سه ولات باشداریان کردو بلام نوتو پینس حال بجار دبین که روسیا ببی آلا باشداری دکد و اوی کس زای بسر دست سپین دراوا و یک اگلو ولاتانی باشداری نکد حال بجار دی عراق هیچ یاریزانه که لکوریای باشور نیا و کوریای باکور و کوریای باشوریش پیکا و باشداری یاریکان دکن 6500 یاریزان لم روداو گوره اولمپیکی زستانه دا باشدار دبین و حول دن مدالیای جورا و جور بدست بینن که 45000 کس و تا بشوی که گشتی چه اوانه اندامن چه اوانه که روشنامه نوسن راه نرانن بشوی که گشتی جماره اندگه تا 45000 کس هفت ورزش بر رویده چید بلان پازده جوری جیواز لو هفت ورزش ها هیم که دواتر بازده کن لسلا دکانی دیکا زوربه یاریکانش خلیس کانه هیم و 105 پیش برکه جورا و جورو 222 مدالیا دبیت با بشی او یاریزانانه که دتوانن ببن بخوانی پلی یکم و دوم سیم بگمان مدالی زیرو زیو برونز دبیت با او یاریزانانه بتوانن پلی یکم و دوم سیم بدست بینن اما لسلاید یکم زنی من بابزانین سلاید دوم لسیزده شوینی جیواز ده پیش برکه کن برای وده چید بگمان سرجم یاریکن لدو شار دبیت لپیونگ چانگ وکو باسم که لگنگیون برای وده چید که پنج یاری بابلن پنج پیش برکه لگنگیون برای وده چید تو اوکیتر و تا هشت یاری دیکه و هشت پیش برکه دیکه لپیونگ چانگ دبیت که تایبت دبیت بمشاره و بکوی گشتی سیزده پیش برکه سلاید یکی دیکه دبینی هر درباره اولمپیک زستانه خلیسکانی سرچیاکن اما یکی کلو یاریانی که ل 12 فوریه دست پیدا کرد تا اوکو 24 مانگ برداوم دهید. او یارانه که ل اولمپیک زمستان دکتر خوب بازم کرد خلیسکانی سرچیا کند دهید تا اوکو 24 روز 25 مانگ کوتای به یاریکانی اولمپیک زمستان دهید و 11 پیشبرکه جیواز که نمسا لم یاری دا خوانی زورترین مدالیه است. 24 مدالیه زیر بوده سنوا 39 مدالیه زیو 41 مدالیه برونز که یاریزانه کنی نمسا توانیانه نایخوان ل اولمپیک زمستان بدست بینن خلیسکان سر چیاکان وقت دزانن تایبت دبید لسر چیاکان لزور ولاتی دیکش برای دچت بلام لیرا ملبنانی که لسر بدست نانی مدالیای زیر روزی برونزا که یاری زنان لسر چیاکان چون بتوانن کبر کبر کنو بسر برزون نظمی چیاکان دا بتوانن مدالیای جورا و جور بدست بینن هر او یاریانی که لولمپیکی زستانه دکرین دیاری که دیکه که بایتلون اما جوری که دیکه هر بشیوازی خلیسکانه بلام یاری زن دبید یا خود اوی که باشداریم یاری دکات دبید دو بابلین او داری لدستیتی یا خود گوچان لدستیتی بتوانید خوی درباز بکات بنیو برزو نزمایکان دا با شوی که زگزاگ بابلین که دتوانید بربستکان تیپرانید بوی بتوانید بید بخواهنی میداریا ام یاریا وکو لزمان انگریزی دا پیدا گوترید بایتلون تایبت دبید و لروجی دی فبرایر تا وکو 23 فبرایر یاریکان برروده چید دا پیش برکه جیوازه که المانیا یاریزانانی المانیا لم یاری دا خواهنی زورترین میدالیان بگمان لدوی حال بشارده این نمسا که 16 مدال زیر یاری زنانی المانه توانویانا بدست بینن هر وای یاری چی دیکه ام یاری زور سنز راکشا بوبسلی که وکو لیخرونی اوتوموبیل بلام بسر شخته و بسر بفرای یکن دا یاری زنان پیش برکه دکن واکی برکه دکن بوی بتوانی مدالی بدست بینن دو یاری زن لناو ام اوتوموبیل دا بید و شوازی وکو شوازی اوتوموبیلی بچوک دروس کراوا بگمان لحجد فبرایر تا وکو 25 فبرایر یاریکانی بردان دوی سه پیش برکه ها و حال بجارده سویس را ده زیو یازده برونزی لم یاریا بدست نوا یاری چی دیکه دبینی هر سبارت با یاریکانی اولمپیکی زستان هم جارا خلیسکانی بنا ولاد دا اما جیاواز دبید وکو پیش برکه ماراسونی وایا لناو چندین ناوچو شارده ام خلیسکانی دکرید که لحجد فبرایر تا وکو 25 فبرایر یاریکانی بردان دوی سه پیش برکه حال بجارده نرویج یا خود بابلین ولاتی نرویج خوانی چل مدالیه زیرا که 38 زیو و 29 برونزا چل مدالیه زیر یاری زنانی حال بجارده نروی توانیوانا لخلیسکانی بناو ولاد دا بدست بینن یاریکان بشوی که گشتی همیان وکو خلیسکانین همیان تایبتا بسر یاریکانی شخت و بفرده کم یاری زن و کم ولاد بتوانه زیادر آمده کاری کرد بیده توانه مدالیه بخوی مستوگر بکد که برکه چی یک جار سخت دبیندرید لأولمپیکی زستانه دا اما بشکی دیکه بولو یاریانه که لأولمپیکی زستانه انجام دادنه هر وحاو یاریانه
لە ئۆلمپیکی زستانە دا بێگومان بەردەوامیان دەبێت کارلینگە ئەمە جیاوازە لە یاریەکانی سەرشەختە پێویستە یاریزان یاخود بەشدار بوو لە میارێدا بتوانێت وەکو یعنی لەسەر ئەوەی کە شەختەیە یاخود بەفرە بتوانێت ئەو تۆپەی کە لە پێشێتی بتوانێت بە شێوازی جیاواز ببڕێت ئەمە جگە لەوەی لەسەر شەختە دەکرێت لەسەر تاتانیش دەکرێت لەسەر با بڵێن خاکی ئاساییش دەکرێت وەکو دیارە کارلینگ پێویستە کە زۆرترین مەودا ببڕێت و زۆرترین جار ئەو تۆپە یاخود ئەوەی کە دان ناوە تایبەت بە میارە بتوانێت چەندین بەربەست ببڕێت بۆ ئەوەی بگات بە خاڵی کۆتایی یاریەکانی لە 8 فێبراییر تاوەکو 25 فێبراییر بەردەوام دەبێت چوار پێش بکرێتیدا ئەنجام دەدرێت کە کەنەدا خاوەنی 5 مێدالای زێڕ و 3 مێدالای زی و 2 مێدالای برۆنزە لە یاریەکانی کارلینگدا هەروەها یاریەکی دیکە دەبینین ئەمجارە یاریەکانی خلیسکانی سەرشەختە هەمووتان دەزانن خلیسکانی سەرشەختە کە تایبەت دەبێت بە یاریزانان و هەردوو ڕێگەزەکەشدا تیدا بەشداری دەکەن لە 9 فێبراییر تاوەکو 23 فێبراییر ئەنجام دەدرێت 5 پێش بکرێتە ئەمریکا خاوەنی زۆرترین مەدالیایە کە توانێتی 15 زێڕ بەدەست بێنێت و 16 زی و 18 برۆنزیش لە یاریەکانی خلیسکانی سەرشەختە بەدەست بێنێت بێگومان یاریەکانی دیکە ماوە باسیان دەکەین بە گرافیک بەڵام دوای راپۆرتێکدا با بزانین دەبین بێگومان چەند یاریەکی دیکەش هەیە کە تایبەتە بە ئۆلمپیکی زستانە لەوانە هونەری نمایشکردنی سەرشەختە و خلیسکانی سەرشەختە و خلیسکانی سەربەست واتە فریستایل بێگومان ئەمانە بە شێوەیەکی گشتی 15 جۆری وەرزش لە کۆی 7 وەرزشدا کە 15 جۆری جیاوازان هەیە بەڕێوە دەچێت بێگومان و سنۆبۆردینگیش یەکێکە لەو یاریانەی کە لە هەر لە ئۆلمپیکی زستانە بەڕێوە دەچێت ئەمە باسی ڕێزمانی مێژووی مێدالی هەڵبژاردەکان دەکەین با بزانین کامە هەڵبژاردا تاوەکو ئێستا زۆرترین مێدالی بەدەست هێناوە نۆروێی خاوەنی 180 مێدالیای زێڕە 114 مێدالیای زی بەدەست هێناوە و 100 مێدالی برۆنز وەک بە کۆی گشتی 332 مێدالیای بەدەست هێناوە و پلەی یەکەمی گرتووە نۆروێج لە بەدەستهێنانی مێدالیەکان یاریزانانیان درێخیان نەکردووە ئینجا ئەمریکای زلهێز دەبینین کە 96 زێڕی هەیە لە بەرامبەر 105 زی و 83 برۆنز کە بە کۆی گشتی 284 مێدالیە یاریزانانی ئەمریکا توانیویانە بە ناوی ئەمریکا بەدەست بێنن اینجا ئەڵمانیا دێت لە پلەی سێیەم 79 مێدالیای زێڕ 79 مێدالیای زی و 53 مێدالیای برۆنز و 211 مێدالیە بە کۆی گشتی بووە بە پشکی یاریزانانی هەڵبژاردەی ئەڵمانیا اینجا یەکێتی سۆڤێتی جاران کە پێشووتر زۆر بەناوبانگ بوو لە یاریەکانی ئۆلمپیک چ زستانە یاخود هاوینەدا توانیویانە زۆرترین نازناو و زۆرترین مێدالیە بەدەست بێنن 78 مێدالیای زێڕ 57 مێدالیای زی و 59 مێدالیای برۆنز بە کۆی گشتی یەکێتی سۆڤێت 194 مێدالیای بەدەست هێناوە اینجا هەڵبژاردەی کەنەدا دەبینین هە کەنەدا 63 مێدالیای زێڕ 56 مێدالیای زی و 52 مێدالیای برۆنز و 171 مێدالیە بێگومان پێنجەم وڵاتە لە دوای هەرێک لە یەکێتی سۆڤێت و ئەڵمانیا و ئەمریکا و نەرویج کە توانەوێتی کێبڕکێ بەدەست هێنانی مێدالیا جۆراوجۆرەکان بکات و ئەمساڵش لە ئۆلمپیکی زستانەدا لە کۆی 22 مێدالیای جۆراوجۆر با بزانین کام وڵات و کام هەڵبژاردا دەتوانێت بێ بە خاوەنی زۆرترین مێدالیە نەمسا خاوەنی 59 مێدالیای زێڕ 78 مێدالیای زی و 81 مێدالیای برۆنز و کۆی گشتی 218 مێدالیە بەدەست هێناوە ئینجا سوێد لە دوای نەمسا دەبیندرێت وڵاتانی ئەسکەندەنافی سوێد یەکێک لە وڵاتانەیە کە 53 مێدالیای زێڕ و 32 مێدالیای زی و 55 مێدالیای برۆنز و کۆی گشتی 150 مێدالیای جۆراوجۆریان بەدەست هێناوە اینجا سویسرا دەبینین کە 51 مێدالیای زێڕ و 39 مێدالیای زی و 38 مێدالیای برۆنز و کۆی گشتی 138 مێدالیە بووە بە بەشی یاریزانانی هەڵبژاردەی سوێد اینجا رووسیا ئەگەرچی لەم ئۆلمپیکەدا بەبێ ئاڵە بەشداری دەکات بەهۆی سزاکانی لیژنەی با بڵێن ئۆلمپیکدا بەسەر یاریزانانی رووسیا بە تۆمەتی ئەوەی مادەی وزەبەخشیان بەکارهێناوە رووسیا خاوەنی 37 مێدالیای زێڕە 38 مێدالیای زی و 35 مێدالیای برۆنز و کۆی گشتی 120 مێدالیە بەدەست هێناوە اینجا فینلەندا 33 مێدالیای زێڕ و 62 مێدالیای زی و 57 مێدالیای برۆنز و 162 مێدالیە بە شێوەیەکی گشتی بەدەست هێناوە ئەمە بە شێوەیەکی گشتیدا مێدالیەکان بوو کە مێژووی هەڵبژاردەکان بوو